لەبەرەکانی جەنگ دا ژمارەیەك لە مامۆستایانی ئاینی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی سنووری قەزای ڕانیەی دەروازەی راپەڕین سەردانی سەنگەرەکانی بەرگری هێزی پێشمەرگەیان لە سنووری پارێزگای کەرکووک کرد و ستایشی ڕۆڵی پێشمەرگەیان لە پاراستنی خاک و سەر و ماڵی هاوڵاتیان کرد و پشتیوانی خۆشیان بۆ هێزەکانی پێشمەرگا دووپات کردەوە. ژمارەیەك لە مامۆستایانی ئاینی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی شاری ڕانیەی دەروازەی راپەڕین لە چارچێوەی کەمپینێکی پشتیوانیکردن لە هێزەکانی پێشمەرگەی کوردستان سەردانی سەنگەرەکانی بەرگری هێزەکانی پێشمەرگەی کوردستانیان لە سنووری شاری کەرکووک کرد و وێڕای بەرز نرخاندنی ئەرکی هێزەکانی پێشمەرگە لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستان و پاراستنی خاکی کوردستان هاوکات ئامادەی خۆشیان نیشاندا کە شانبەشانی پێشمەرگە لە بەرەکانی جەنگ بەرگری لە خاک و وڵات بکەن. ویاغە دەستخۆشیکردن و تەجیەکردنیان ئێمە پێیان ڕاگەین کە ملەتی کورد هەموو لە پشتانە و کورد بە ئێوە شەرەفمەندە سەبەرزە، ئێوەش قارەمانێکی گەورە دەبین ئینشاءاڵا. ئێمە شەوکەت دەبین وەکو مامۆستایانی ئاینی لەگەڵ بەڕێوەبەری ئەوقاف و لەگەڵ مامۆستایانی بەڕێز و ڕێکخراوەکانی مەدەنی هاتین سەردانی پێشمەرگەمان کرد بە مەبەستی هاوکاریکردنیان و برەودان و بەخشین بە پێشمەرگا. بەڕاستی جێگەی فەخر و شانازیە کە ئێمە هاتین بۆ ئێرە بە فەخر و شانازی دەزانین دیفاعکردن لە خاک و وڵات و نیشتیمان، هەم ئەرکێکی ئاینیە هەم ئەرکێکی نیشتیمانیە. هاوڵاتیانی ڕانیە ئاماژە بە ڕۆڵ و وەرەبەرزی دانیشتوانی کەرکووکیش دەکەن و ڕایدەگەنن ناوچە دابڕێنراوەکان بە گشتی و کەرکووک بە تایبەتی بە بڕبڕەی پشتی کوردستان دادەنرێت. بۆیە هەر مەترسیەک بۆ سەر کەرکووک هەبێت ئەوا شارەکانی دیکەی کوردستانیش دەکەونە ژێر مەترسیەوە. پێم بۆ خەڵکی کەرکووک ئەوەیە بەڕاستی گەرمیانیەکان کەرکووچیەکان فقاراتی کوردستان کە ئەوان نەبن دڵنیام لەوەی زوو کوردستان هەرێمەکانی هەرێمی کوردستان دەکەوێتە ژێر مەترسیەوە کە ئەوان هەموو کات هەموو چرکە ساتەکان لە بەرەی سەنگەردان و ئەوانیش خۆڕا گرانە و نەبەردانە سەربەرزانە حەقی ئێمە شانازیان پێوە بکەین وەکو دەروازی ڕاپەڕین و هەرێمی کوردستان. ئێستا ئاستی هەرێمی کوردستان دەبێت شانازی بە کەرکووکی و گەرمیانەکان بکەن کە هەمیشە لە پێشەوەی سەنگەری بەرگریدان. با دووری سەد مەتر لە تێرۆریستانی داعشەوە هێزەکانی پێشمەرگەی کوردستان بە ورەیەکی پۆڵاینەوە لە سەنگەرەکانیان ڕووبەڕووی تێرۆریستان وەستاون و خۆیان دەڵێن تا دادلۆپی خوێنیان بەرگری لە خاک و وڵات دەکەن. هەردەم پێشمەرگەین لە سەنگەردان بۆ بەرامبەرەو دوژمنانەی کە بە ناوی دینەوەیش دەکەن. ئێمە دڵخۆشین بەوەی کە ئەو خۆبەخشیان بۆ هینانی ورەمان بەرزتر دەبێت و ورە پۆڵاییمان دەبێت سەنگەرەکانمان چۆن ناکەین تا خوێنە قادماندامان بێت. لە ئێستادا کەرکووک بووەتە ڕەمزی قوربانیدان و بەرنگاربوونەوەی تێرۆر و تێرۆریستان کاویش بۆ خۆڕاگری و ورەبەرزی دانیشتوانەکەی دەگەڕێتەوە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. وەزارەتی بەرگری ئەمریکا ئاشکرای کرد ئەمریکا و حەوت وڵاتی